بوکسولان آنده دن که خدمتیان دکنو خمخوری شارکه و خاونی وتارو کرداری خویانن هر بدنگ کانیان سزای بوکسولان آنی آنده که همیشه خریکی چواشکاری بون استاش اولان آنه دوای درکوتنی انجام برای کانی دنگ کان لکنال کانیان و هرج لکن سری داری کرکوکو دیان وید لوری وشکست کانیان پرده پوش بکن اما شاولاتیانی کرکوکی تورونی گران کردوا لا هەڵبژار نەکانی سی نیسانی 2014 دا کەرکوچەکان ئەو لایەنەیان گەیاندا لووتکا کە هەمیشە لە خەم و خزمەتیاندا بووە و سزای ئەو لایەنانەشیاندا کە بەردەوام خەریکی درۆ و بوختیان و چەواشەکاری بوون بەڵام ئەوەی لە ئێستادا هاوڵاتیانی تووڕە و نیگەران کردووە لێدوان و قسەی هەندێک کەسی بەناو بەرپرس و لایەنە کە لە کەناڵەکانی ڕاگەیاندندا دەیانەوێت شکستەکانیانی پێ پەردەپۆش بکەن و ئەو پەندە کوردیان بیرچۆتەوە کە دەڵێت عتر دەبێ خۆی بۆن بدا کاکە نەک عتار بڵێ زۆر عتری چاکە زۆر سەیرە لە خەڵکی شارێکی دیکەیە بڕیار لەسەر هەڵسەنگاندنی کارەکانی دکتۆرەکە لەم شارە ئێمە ئەتوانین بڕیار دێن بەڵێ گۆڕانکاریەکی گەورە هاتووە بەسەر ئەم شارەدا هەم لە ڕووی جەماوەری هەم لە ڕووی قائیدەی جەماوەری خۆیان لە هەم لە ڕووی سیاسیشەوە لە ناوچە دابڕاوەکان ئیفلاسیەکی گەورەیان بەدەست هێناوە ئەتوانم بڵێم واسهێنانی هەتا ئێستا وایان لێ هاتووە خۆیان بە خاوەنی ناوچە دابڕاوەکان شناسانن ئەوانەی کەوا دەڵێن وەڵا کەرکووک ئیشی بۆ نەکراوە مەسەلەن ئەمەی بۆ نەکراوە یەکورە وەڵاهی زۆر عەیبە بۆیان زۆر زۆر عەیبە بۆیان لەبەر ئەوەی هەر بەچاو خۆیان وا ئەیدینن وا پەڕۆکانیان پێ هەڵواسیەوە ناتوانن پەڕۆکانیشی لێ بکەنەوە ئەم پڕۆپاگەندانە لە ڕاگەیاندنەوە ئەم شەڕە ئیعلانمە نەکەن بەسە بەسە بەس ئیتر دوایە لێیان ڕاپەڕین بە قورئان دەریان ئەکەین وڵای دیاردێکی زۆر ناشینە ئەو چەند حەزیەکەی سێرەکەی ئەزانە شارەکەمان ڕێککوپێکەوە نایانە تێکی بدان جا داوا لەوانە ئەکەم شەڵا قەتم شانە سەرکەوتو ناوە خۆیان دۆڕاوە گەریکانە گاڵتە بەکەلکی بکەن نیشانەوەی دۆڕاوەن جا یانە بەسەر مەحافەز ئابڕۆن مەحافەز گلێ ئیشی چاکی کردە بۆمان بەڕاستی ئەو کەسانی کە با بڵێن خاستن ئەو نامەسوولانەی کە برا دەدەن لەسەر شاری کەرکووک و لەسەر خەڵکی کەرکووک بەڕاستی یانی قسەکانیان زۆر زۆر یانی نازانم هەمووی بەرەو درۆ و بەرەو شتاناڕوا هیچ شتێکیان بە حەقیقەت بەدەستەوە نەماوەکە بیانەوێت لەم شاری خاسم بەلە خەست شاری کەرکووک یانی بیانەوێت ئەم شتانە دروستکەن بۆ خەڵکی شاری کەرکووک قسەکانیان هیچ نییە بەڕاستی ئێمە زۆر زۆر لێیان تووڕێین یخۆ ئەوە هەموو با بڵین شەقامە سێرەکەیت ئەوە دەنگەکانیان بەڕاستی لە کەرکووکا زۆر زۆر شکستانێناوە کەرکوچەکان دووپاتیشی دەکەنەوە ئەنجامە بەرایەکانی هەڵبژاردن باشترین وەڵامە بۆ ئەو کەسانەی کە تەنها خاوەنی گوتارن نەک ڕەفتار دەژڵێن چین و توێژە جیاکانی کەرکووک زۆر لەوە هۆشیارترن بچنە ژێرباری ئەوانەی جگە لە درۆ و درۆ خاوەنی هیچی تر نین ئێمە لە کەرکووک ئەلحەمدوللا گەیشتینە ئاواتی خۆمان ئەوەی ویستمان توانیمان بگەین پێی مەرحەلەی منافەسە و بانگەشە و ئەمانەشمان تەواو کرد ئێستا داوا ئەکەین وەکو کەرکووکی ئێمە زۆر هادئین کەرکووکی وەکو بەعزی شوێنترین داوا ئەکەین لە هەموو لایەنەکان هێور ببنەوە هادێ ببنەوە ئەو مەرحەلەی منافەسەمان بڕێ ئێستا لە مەرحەلەیەکی تراین بەعزی کەناڵیش هەیە نەختێ ها فویلیەکە ئاگرەکە خۆشەکە بە ئاویش واز بێنێ ئاویش نەختێ لە باتی ئاگرەکە نەختێ گوڵ بانێ ئێمە ئیدانەی ئەو کارە دەکەین کە خەڵک توهمە بە شاری کەرکووکەوە بکە بە بەڕێز دکتۆر نەجمەدین و مەحافزی کەرکووک کاتی ئێوە هاتووە واز لەو درۆیانە بێنن یانم تا کەی تا ئێستاگە قبوڵمان کو بەڵام لێمە بەولاوە قبوڵیان لێ ناکەین ئەزانم هەموو پرۆگاندەکان بە جەنابی مەحافزە با مۆ گەنجێکی شاری کەرکووک زۆر رازین بەسەر ئەو پیاوە نەخۆم هەموو کەرکوشیەکان رازین بۆ سەر ئەو پیاوەیە بەڕاستی خزمەتگوزاری کردن ناو شارەکەمان هەندێک لایەنە پێیان ناخۆشە وەڵاهی زۆر عەیبە بۆیان زۆر زۆر عەیبە بۆیان ئەم پرۆپاگاندانە بەسە هاوڵاتیان تەئکید دەکەنەوە ئەو کەسانەی لە بەرنامە و پرۆگرامی هەندێک لە کەناڵەکاندا بەردەوام خەریکی درۆ و چەواشەکارین هەر شکست بەشیان دەبێت و ئەمجارەیان بە جۆرێک سزایان دەدەن کە پێشبینیان نەکردبێ هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک لە یادی 32 ساڵەی خۆپیشاندانە مەزنەکەی خوێندکاران و لاوانی کەرکووک